صلاتی درندانی بحثی لناوچو رزگار کرد که بدر لکرد نتوکانی ترکمان و کلد و آشور و کمینکانی دیکشی خستجیر سایه و آزادی ها کراپرین کرا ترکمان توانی لا هندێک دەستکەوتی باش لە هەرێمی کوردستان بەدەست بێنێ بۆسایی کە پێکەوە ژیان لەگەر برا کوردەکان و لەگەر برا مەسیحەکاندا ئەو دەستکەوتانەش وەکو تەلڤیزیۆن و مەکتەب و قوتابخانەکان کە چەند 13 قوتابخانە و دایینگا و ئەوانەکە دروستکرا بۆ ترکمانان بە ئاسودەی خۆمان و بە حوریەتی خۆمان کە ئێستا کار لەسەر کارەکانی ترکمان دەکەن و ئەحزابە ترکمانەکان بەباشی چالاکی خۆیان کار دەکەن و بەڵام ئێمە هەندێک هێشتا دەستکەوتمان مایە کە لە ڕۆژنامەکە لەگەل بەرپرسەکان قسەمان کردەوە وەکو هەندێک لەو دەستکەوتانە کە ویستیتمان کە وەکو جێگری سەرۆکی هەرێمیان جێگری سەرۆکی ئەنجومەنی وەزیرانیان ئەوانە بۆ ئێمە ئێستا کار لەسەرەوەی دەکەین کە سنووری هەرێمی کوردستان کەرکووک و تلافەر ئەوانە بێتە سەر سنووری کوردستانە. ڕۆشنبیرێکی ترکمانیش ڕوونی دەکاتەوە. گەلی ترکمان بەردەوام لە بزوتنەوەی ڕزگاری خوازی کوردستاندا بەشدار بووە. سەرکردایەتی کوردش ئەو چاو ئێستا پارێزەرێکی باش بوونە لە پێناو بەدەستهێنانی مافی زیاتر بۆ ترکمان لە چوارچێوەی هەرێمی کوردستاندا. گەلی کورد و نەتەوەی کورد هەر زندوو دەبێنێتەوە. وعدە هەتایە لەسەر شاکی خۆی لە کوردستانی خۆی بەسەر بەرزی دەمێنێتەوە. تاجرکەرانیش دوارۆ بەڵێ دەکرێت باس لە پێش ڕاپەڕیم کەین دیارە نەتەوەی ترکمانیش وەکو پێکاتەکانی تر بەشدار بوونە بەشداریان کردووە خەباتیان کردووە لە ڕیزەکانی حزبە کوردستانەکان بزنەوەی ڕزگاری خوازی کوردستان بەبێ جیاوازی هەملەیە چێتی و لە پارتی و لە شوعی و لە سۆسیالیست و ئەوە پێش ڕاپەڕی دوای ڕاپەڕینیش دیارەکە و ئازادیە بۆ هەرێمی کوردستان فراهەم کرا بە هەموو نەتەوەکانەوە دیارە گەلی ترکمانیش بە مافەکانی خۆی گەیشت کە بەشێکیان بە مافەکانی خۆیان گەیشت و توانیان ئەو مافانە وەرز بێن کەوا لە سەردەمی ڕژەیمی سەدام و پێش سەدامدا ئەو مافانەیان بەدەست نەگەیشت بوو کە تەبانەوەشدا بەرهەمی ئەو حزبە کوردستانیانە بوو وێڕای ئەوەی لە ئەمڕۆی کوردستاندا و لە سای ئەو دیموکراسیەتەی کە حکومەتی هەرێم فەراهەمی کردووە بۆ سەر دۆمگەل و نەتەوەکانی دانیشتووی کوردستان بەڵام ترکمانەکان خوازیارن کە ماف و ئیمتیازاتی زیاتر بەدەست بێنن و ناوچە کوردستانیەکانی دەرەوە هەرێم بگەڕێنەوە باوەشی هەرێم و مادەی 130 جێبەجێ بکرێت کە بە قازانجی هەمووان دەشکێتەوە پارەوەها کەناڵی ئاسمانی کەرکووک هەولێر ماوەیەکە وێستگەکانی بەنزین قەرەباڵغەیەکی زۆر بەخۆوە دەبیننەوە ئۆتۆمبیلێکی زۆر لە بەنزینخانەکان بۆ وەرگرتنی بەنزین سرە دەگرن بۆ چارەسەرکردنی ئەو کێشەیە